میوان داری برای سیم سید مراد من کرد و که برای بری گشتی کشتو کالی هولیره لاست دو لگالما که که من بخیر بی سپاس برای سید زور سپاس ام کشه لکه و سری حال داوا خوان اجل کان یا خود بلین اجل داران و او شنانش که کلگه پلوریان هیا استا زور نیگرانی وان که علیکو علف زور گرانه نتوانن بشوی که پیوی زبینی بکن البته خوی بشه که گره تو بوشک سالی بلان کشه که لکه و سری حال داوا اشکره لپار ساله و نرخی او برو بومانه لبورس جهانی کن برزبونه و چی برچایی بخوای و بینی و دتوانم بلیم لبو دوقات برزبو تو او برزبونه و تنها بازارکانی حریمی کلستانی نکرتو تو بلکو سرتاپای جهان و عراق اگر براوردی که نرخی او برو بوم آلی کانه و خودی آلی که کن لگر بازارکانی حریمی کلستان برکو الحریمی کلستان هر زانتر هشتا لگر بازاری شارکانی که عراقی اگر براوردی کن سوگه زور به هر زوری کارگا کن او کارگانه که و آلی که برهم دینن لکردستانن زور به پروژکانی که لعراق کاری کشتوکالی دکن پیویستیان با آلی که کارگکانی حریمی کردستانه بویا برزبونه و که گشگیره تنها حریمی کردستانی نگرده تو لحرمی کردستان براورد با نوچکانی خوارون آراستی عراق چونه؟ وقت تازه بو برستم باز کرد اما بو نمونه لسنوی پارزگای هولیر اما بیس کارگی برهمینانی آلیک من هیا او بیس کارگی سر رای اوی کوا پیداویستی نو خوی خوما پردکاتو لهمان کاد دا بشتی زوری برهمکانی خوان لشارکانی که عراق با بازار دکرین واتا پروژه کشتوکالی کانی که شارکانی عراق پش با برهمکانی پروژه کانی کارگکانی آلیکی حریم کردستان بستم بزاد و بتایبتی پروژه کانی شاری هولیر خواسته چی زوری لسر و زور مرغوبا به همه ارگه کنم. زور جرگلی واکن به تایبت خوان کلگه پلواری کن و عجل داران ایش گلی واکن که نرخکان زوره هاو کاریان نکره. نرخکان به تایبت او کارگه ناخویانه که باستان کر و پدایستی ناخو پرکن و لهمان که دایی نیر نداری شوا نرخکان یان چونه به چه شواز و چه پیواری اک دیاری اکره؟ اشکره لکابینه نیومی حکومتی حریمی کردستان گرینگی چی زور با کرتی کشتوکال دراو کرتی کشتوکال بجانو چی برچایی بخوی بینی و لهمو بشکانی و ایما لوزارتی کشتوکال و سرچاوکانی او لو آخیرانه برگاری که او دراکا و همو او پروژانه او پروژه کارگا آلی که کن که و پیشتر کاربای کری کاربان با پیش سازی داده است با کشتوکالی بویان هجمار دکرد و تا سطح حبتای زیاده لسطح حبتای کری کاربان است لیه کم کراوتا لهمان کاتش دار لسندین بعد اوانا بخشراون اوانا او بعضی سالانه او بروبوم او بر سالاکیا کانی خوان یعنی کمپانیا کانی خوان ندن لهمان کاتش دار خواست کراو داوا کاری کراو که زور بیلو پیکات آلیکانی که و هاوردهان در کلوپی بیستیم پیه اوانیش کار آسانیم بو کراو لهمان کاتش دار بلا موان الان باجی زور لسره هیچ حوله که یک باج لابن وکو هندی کالا خوراکی که باجی لسر حل گیراو حالا کانی وزارت من لسر او بنمای تربوت و لهمان کاش دخواستی همو لایک مانه که و کار آسانی زیادتر بو او خوان پروژانه بکره بلان بو بر تاورونی برستان و کدومی دیش باسم کرد او پروژانه بر همه کانیان تنها لبازار کانی شاری هولیر و یان شاری کانی که هریم کردستان با بازار نکن و تا دتوانم بلیم بشی زوری بر همه کانی او پروژانه او کارگاری کانه سرتاپای عراق دگریت تو چون که بر همه کانیان کوالیتی کانیان باشه و هر وها تاوریری چی باشی لیژنەکانی بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی هەولێریان لەسەر بۆ وای کردووەکەوە بەرهەمەکانیان باش بێت لە هەمان کاتیشدا ئارەزوو خواستی زۆر و مەرغوو بیشتن لەناو پرۆژەکانی کشتوکاڵی لەسەر تاپای عراق باشە نرخی جۆ لە پێشووتر ئەگەر بە 200 هەزار بێسە بۆتە 800 هەزار ئەمە بۆ ئاژەڵداران نرخێکی زۆرە ناچارن ئاژەڵەکانیان بفرۆشن لەبرۆی ناتوان وەک پێویست ئالیکی تەواویان بۆ دابین بکەن لم حالته خودم کشه چاره سری چیه چون هاوکاری آنها کنیم. بله دعوا کرده و پیداگریش دست او کرده و که ل بودجه پیشتر بودجه اعانتی کشتوکالی من هبو است که لبر اوی که قیرانی دارای بروش حکومتی حریمی کردستانی گرتو بتای بتی ل کابینه نویم که برنامه چی فراوان و پتهی دانا بوبشان نوی کردی کشتوکالی او قیرانی دارایی دتوان بلن تا حد دستی گرتوینه نتوانی زود زار او اعانه کشتوکالیانه او اعانه زراعیانه لبرتاو بجیری تو بو خرز بکرد بو برازو تیاره کن بلام لهمان کاتش دا پیداگری کرا و زخد کرا و تو
ئەو پرۆژانە هاریکاری بکرێن بۆەوەی بتوان بەردەوام من و بەرهەمی ناوخۆمان لە هەمان کاتدا زیاد بیت و هەروەها دەرفەتی کاریش بۆ خەڵکی خۆمان زیاتر بێت. باشە کاک من جیاواز لەم بابەتە بە دەرفەتی زانم پرسیاری کارگەی لەختونە یاخۆ بڵێن دۆشاوی تەماتەی کارگەی هەریر بکەین کە ئێستا دەستی کردوتەوە بە کارەکانی زانیاری زیاتر و ئیشەکانیان چۆنە بێت بەرهەمەکانیان نەچێتە کوێی هەرێمی کوردستان بەدەستی ناوخۆتا چۆن ئەتوانێت پڕکاتەوە. ئاشکرایە پێشتر لە وەرزی هاوین کاتێک جوتیارەکانمان بەرهەمەکانی خۆیان پێڕادەگەیت گرفتی ئەوان هەبوو کەوا چۆن بەرهەمەکانی خۆیان بە بازار بکەن. لە سایە کابینی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان توانرا چەند کارگەیەک کار ئاسانیان بۆ بکرێتەوە ئەو کارگانە بکەونە کاریان لە نوێدا بمەزرێن. کارگەی هەریریژی کە لەو کارگانەی قوتوبەندی ئاوە تەماتی هەریری کە لەو کارگانێکەوە لە سای کابینی نوێی حکوومەتی هەرێمی کوردستانەوەکەوە بەکار کەوتوتەوە بەرهەمی براز و تیارەکانمان دەکرێتەوە. پێشتر لە مانجی لە نێوەڕاستی مانجی حەوت کاتێکەوە بەرهەمی تەماتە لە حەزمی پێداویستی خۆمان زۆر زیاتر دەبوو لە هەمان کاتیشدا بازگەکانی حکوومەتی عێراقی لەو نوختانە هاوبەشەکانی نێوان حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتی عێراقی ڕێگری زۆر دەکرا لە بەرهەمی براز و تیارەکانمان نایاندەهێشت بەرهەمەکانیان بگاتە شارەکانی تکای عێراقی ئەو کات ئەو بەرهەمە لەسەر براز و تیارەکانمان دەبوو بەڵانیان دەزانین لە کوێوە بازاری بکەن زۆر زە گرفتی زۆر گەورەش بۆ حکوومەتی دروست دەبوو بۆیە لە سایەی ئەو سیاسەتە سەرکەوتووی کەوا داڕێژرا ئێستا ئەو کارگەیە دەتوانێت بەرهەمی براز و تیارەکانمان بکرێتەوە ئەو ساڵیش ڕای دەگەیەنکەوە براز و تیارەکانمان کاتێک بەرهەمەکانی خۆیان پێڕادەگات ئەو کارگەیە ئامادە لە ئامادە سازیدایە بەخواستی خۆیان بێن بەرهەمەکانی خۆیان بەو کارگەی بفرۆشن لە هەمان کاتیشدا لە ئەلوەکانی هەرێمی کوردستان بە تایبەتی لە ئەلوەی شاری هەولێر نووسنگەیەک واتە بنکەیەکی کڕینەوەی بەرهەمی براز و تیاران دەکەنەوە لەوێن دەرج براز و تیاران توان بەرهەمەکانی خۆیان بەو کارگەی بفرۆشن واتە ڕاستەوە خۆ دەتوان بەرهەمەکانیان بە بازار بکەن. بەڕێز هێمن سەید مورات بەڕێوەبەری گشتی کشتوکاڵی هەولێر سوپاس بۆ زانیارەکان سوپاس کە لەگەڵمان بوو. سوپاس بێمەش.